بەتەواوی سێ هەفتە بەر لە ئێستە و لە چواری چواری 2019 کۆلێژی پزیشکی زانکۆی سلێمانی سێهەمین کۆنفرانسی نێودەوڵەتی پزیشکی ئەنجامدا کە سپۆنسەری پلاتینیۆمی میدیایی ئەو بۆ نەزانستیە دەستگای میدیایی کورسات بوو کە بە وردەکاری و بەهێزێکی میدیایی و زانستی و پزیشکی تەواوە پاڵپشت و پشتگیری سەرخستنی کۆنفرانسەکە بوو بۆ لەبەرەوەی کە ئەو کۆنفرانسە بۆ پێشکەوتن و بەرەو پێشچوونی ئاستی زانستی پزیشکان گرنگی خۆی هەبوو و هەروەها لە کۆتایی و لە دەرەنجامە ئەوەی کە سوود لە دەرەنجامەکانی کۆنفرانسەکە وەرەگرێ ئێمە و ئێوەین هاوڵاتیان و چارەخوازان جاکێک لەو بەڕێزانی کە لە پشت ئامادەسازی زانستی بابەتەکەوە بوو پیاوێکی زانستخواز و پزیشکێکی گەنجە ئەگەرچی من خۆم لەو بەگەنج سرەزانم بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر کۆسار محەممەد عەلی یەکێک لەو پیاوانەی کە بەدوای زانستە قاڕەکانی بڕیوە و گەشتۆتە بەریتانیا و 9 ساڵ کاری کردووە تاوەکو دکتۆرای خوێندوو لە بواری نەخۆشەکانی سنگ و بۆرەکانی هەوە دکتۆر بەخێر بێت و ماندوو نەبێت زۆر سوپاس کاکتەرین بەخێر بێت جنابت لەبەری کە لە بەریتانیا خوێندووتە تەواوی کاری بڵێن ڕاهێنان و ڕاهێزان و پێگەیشتنی زانستیت لەوێ بووە ئامادەبوونی بەڕێزت لە چارەیە بۆ ئێمە گرنگی خۆی هەیە و بەتایبەتی وەک بابەتێکی وەک ئەسما یان ڕەبووە کە وشەباوەکەیەتی لە ناو خەڵکە زۆر زۆر سوپاس ئەڵقەی پێشوو ئێمە باسمان لە COPD کرد نەخۆشیە درێژخایەنەکانی سنگ و بۆرەکانی هەوا ئەمڕۆ کە باسی ئەسما ئەکەین ئەگەرچی بینەر پێشتر پێشەکێکی بینیوە لەسەر ڕەبوایان ئەسما بۆم باس بکە ئەمە هەر هەمان شتە لەگەڵ COPD لەگەڵ نەخۆشە درێژخانەکانی سنگ و بۆری هەوا یان لە ڕووی زانستیەوە جیاکرێنەوە زۆر سوپاس پێشەکی حەزەکەم دەستخۆشی لە کورسات بکەم بۆ ئەو سپۆنسەری میدیایی کە بۆ کۆنفرانسەکە کردی بەڕاستی کارێکی ناوازە بوو و دەنگانەوەیکی زۆر باشی هەبوو لە ناوە ئەکادیمست و لە ناو خەڵکە زۆر دەستخۆشی وادارم بۆ کاری بەردەوام لەگەڵ کۆلیژی پزیشکیە زۆر سوپاس هەو کردین بۆری هەوای درێژخان کە لە ناو خەڵکە بە قەسەبات یا COPD لە ناو ئەکادیمیستا بەربڵاوە جیاوازێکی گەوری هەیە لەگەڵ ڕەبۆیە بەڕاستی نەخۆشیەکە جیا ناکرێتەوە لە ڕووی نیشانەکانی هەندێک جار بەڵام جیاوازەکە زۆر گەورەیە ڕەبۆ نەخۆشیەکی درێژخایەنی گەنجانەیە هەوکردنی بۆری هەوای درێژخایەن یا COPD بریتیە لە نەخۆشیەکی درێژخایەنی پیرانەیە هۆکاری سەرەکی جیاوازە لە هەردووە باشە جا دکتۆر لە مەسەری هۆکاری سەرەکیە کە جیام بکەین و مادام تۆ ئاوا زۆر بە ئاسانی بۆ جیات کردینەوە ڕەبۆ بۆ گەنجە و گیرانی بۆرەکانی هەناسە ناکەینکەتووشی ڕەبۆ نابێ یا گەنج تووشی سیۆبێت بەس باشە بۆ نمونە ئەسم بۆ ئامادەکاریان بەرنامەیەکە خوێندمەوە لەسەری باس لە هۆکارە وروژێنەرەکانەکەن ئەوەی کە بە ئینگلیز بێتە تریگەر ئینفاکتە کەوا کە ئەو کەسە تووشی لێدانی ئەسما بێ یان ئەوەی کە ڕەبووەکەی بۆ بێ ئەسماکەی بۆ بێ باز لە پیسبوونی ژینگە ئاکرێ باز لە گۆڕانی کەش و ژینگە ئاکرێ بڵێن گۆڕانی وەرزەکانی ساڵەکرێ ئەوەی کە زۆر پێم سەیرە باس لە وەرزشکرد نەکرێ ئێمە ئەڵقەی پێشوو زۆرانی خەڵکمان ناکە هەر بە درێژە ئەڵقەکانی چارە باسمان ئەو کردو بجوڵێن وەرزشکن بجوڵێن وەرزشکن کە چی لێرە لە مەسەلەی ڕەبۆیان ئەسمایە باس لەواکرێ ئەڵێ دەکرێ وەرزشکردن هۆکارێکی وروژێنەر بێ بۆ ئەوەی کە ئەسماکە بێت بۆ ئەو کەسە بۆ خۆی وەرزش هۆکار نییە بۆ دروستبوونی ڕەبۆ باشە ئەمە بە خاڵێکی زۆر گرنگە بەڵام ئێمە چەند جۆرێک ڕەبۆمان هەیە یەکی لەو جۆرانی کە ڕەبۆی پێڵێن ئێکسەرسای ئیندیوس ئەسما یعنی ڕەبۆ لە ئەنجامی وەرزشەوە دروست ئەبێت یعنی ئەیوژێنێت بەڵام بەعام یەکی لەو هۆکارانی کە ئەبێتە هۆی دروستبوونی وژێنەر بێ بۆ ڕەبۆ وەرزش نییە بەڵام هەندێک جۆری ڕەبۆ هەیە بەس بە هیلاکی نەک بە وەرزش ئەبێت هەوەی تەسبنەوەی بۆری هەوا و دروستبوونی ماکەکان و نیشانەکانی ڕەبۆکە لەبەرو هەندێک جار وەرزش لە هەندێک جۆری کەمی ڕەبۆیا کە پێڵن ئێکسرا ئیندیوس ئەسما کە ژمارەیەکی زۆر کەمی ڕەبۆیە ئەبێت هۆی هۆکار بۆ دروستبوونی ڕەبۆکە و هەندێ بە چارەسەری زۆر سادە لە کاتی بەکارێنانی وەرزشەکەیە لەوانەیە چاک بێتەوە بەڵام وەرزش بە ئام و هیلاکی خراپە بۆ ئەو ڕەبۆیانی کە کۆنتترۆڵ نین بۆ نمونە ڕەبۆیەکەیە کە نەخۆشەکە بەردەوام نیشانی هەیە هەناسەتومی کۆکە و بەڵغام و خیزەخیزی سەرسنگ لەو کاتانی کە وەرزشەکە لەبێت ئەبێتە هۆی زیادبوونی توندی ڕەبۆکە و هەندێک جار لەوانەیە بێتە هۆی دروستبووی نۆرە ڕەبۆ کە ئەمە تۆزێ خەتەرە و لەسەر ژیانی نەخۆشەکە و هەندێک جار بێتە هۆی مردن بەڵام لەو کاسانەی کە نەخۆشەکەیان کۆنتترۆڵە و لەو جۆرە نییە کە پێڵن ئێکسرا ئیندیوس ئەسماین جۆری ڕەبۆکەی کە بە وەرزش دروست هەبێت
وەرزشکردن ئاسایە بە مەرجی وەرزشەکان زۆر قورس نەبن. هەندێک وەرزشی خۆزانی بڵێن ڕۆشتن و ڕاکردن جار مەلەکردن ئەمانە وەرزشی ئاسایە، بەس وەرزشی یاری ئاسن و وەرزشی دووگۆڵی ئەمانەیە تۆزی لیاقی باش بێ. لەبەر ئەگەر وەرزشەکە نەخۆشەکان کۆنتترۆل بێ ڕەبەکەیان ئەتوان وەرزش بکەن. باشە لە هەماکاتە. بەڵام ئەگەر نەخۆشەکەی ڕەبەکە کۆنتترۆل نەبێ بە هیچ شێوەیە وەرزش، حتا هەندێک جار وەرزشی سادەش لە ڕۆشتنی ئاسایە یا مەلەکردنی ئەمشتانە ئەبێتە هۆی زیاتر توندبوونی ڕەبەکە.